NASA, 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 NASA. دەرکەوە بۆم وەکو ڕۆژ شەوی تاریکم ڕووناکە نیگایەکانت وەک تیشکی خۆت ئاراستەم کە لە بەیانە دەدەرکەوە بۆم وەکو ڕۆژ شەوی تاریکم ڕووناکە نیگایەکانت وەک تیشکی خۆت ئاراستەم کە لە بەیانە نازەخان نازەخان لەکوێیە تۆ نازەخان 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 لەکوێیە تۆ نازەخان دەرکەوە ئەخ وەکو مەم هەموو شەوی لە تەمەنم دەدەرکەوە ئەخ وەکو ڕۆژ هەموو ڕۆژی لە ژیانم دەدەرکەوە ئەخ وەکو مەم هەموو شەوی لە تەمەنم دەدەرکەوە ئەخ وەکو ڕۆژ هەموو ڕۆژی لە ژیانم نازەخان نازەخان لەکوێیە تۆ نازەخان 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 لەکوێیە تۆ نازەخان دەرکەوە خوچی ئابی ئەخو دنیا بوەستی دەرکەوە خوچی ئابی وەختە دڵم ڕاوەستی دەرکەوە خوچی ئابی ئەخو دنیا بوەستی دەرکەوە خوچی ئابی وەختە دڵم ڕاوەستی نازەخان نازەخان لەکوێیە تۆ نازەخان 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 لەکوێیە تۆ نازەخان I'm not afraid to die.